هیچ کات بووە دژایەتی کرابی لە کورمە بۆ تقاعد ئەو ئەرزە کۆنە هەوارە خەلائقی کۆچە هیچ کەس تەماحی سووری نەبێ لەژێر چادری شین ئەم لە ساری حتا هەشتەوە لە بەریتانیای عزوەی کولەی مەلەکی بەریتانی وەرگرتیە قسەی حەق ڕقە ئەو حەقانیە تووشی هیچ کێشە و ناڕەحەتی کردووی ئەمن گۆتم نەعەم یەک زلم لۆ بنی جێی هات تۆراعەتیە چۆن پێناسەی سەرکەوتنی ژیانی خۆی دەکات لە سەتابیستی لۆ فەقیرانکە پاداشتێکی گەورەی خوای گەورەیە بۆ ئافرەتان لەو زمانەی قیمەتم نازاندرە بەس کەنە مام ڕەنگە بسانە پرۆگرامی چیرۆکی من چوارشەممە کاتژمێرنەوە دووبارەکردنەوەی لە ڕۆژ کاتژمێرنەوە